سی پارەی کرداری نێردراوان بەشی 25 کاتێک فستۆس گەیشتە هەرێمەکە دوای سێ ڕۆژ لە قەیسەریەوە چووە ئۆرشەلیم کاهینانی باڵا و ڕابەرانی زوولەکە سکاڵایان لە پۆلۆس کرد و لێی پاڕانەوە تکایان لێ کرد و چاکەیەکیان لەگەڵ بکات بەوەی پۆلۆس بنێرێتە ئۆرشەلیم چونکە لەسەر ڕێگا بۆسەیان بۆ نابووەوە تاک و بیکوژن فستۆس وەڵامی دایەوە کە پۆلۆس لە قەیسەریە پاسەوانی لێ بکرێت بەخۆی بەتەمایە زوو بەڕێ بکەوێت ئینجا وتی با گەورە پیاوانتان لەگەڵم بێن ئەگەر پیاوەکە خراپەیەکی هەیە با سکاڵای لێ بکەن دوای هەشت تاک و دە ڕۆژ لەگەڵیان مایەوە چووە قەیسەریە بۆ بەیانی لەسەر کورسی دادوەری دانیشت فەرمانی دا پۆلۆس بهێنن کاتێ هات ئەو زوولەکانەی لە ئۆرشەلیم هاتبوون لێی کۆبوونەوە تاوانی زۆر و ترسناشیان خستە پاڵی بەڵام نەیانتوانی بیسەلمێنن ئەوسا پۆلۆس بەرگری لە خۆی کرد نەدژی تەوراتی زوولەکە و نەدژی پەرستگا و نەدژی قەیسەر گوناهم نەکردووە بەڵام فستۆس دەیویست تاکە لەگەڵ زوولەکەدا بکات لە پۆلۆسی پرسی دەتەوێ بچیتە ئۆرشەلیم و لەوێ سەبارەت بەم شتانە دادگاییت بکەم پۆلۆس وتی لەبەردەم کورسی دادوەری قەیسەر وەستاوم دەبێت لێرەش دادگایی بکرێم خراپەم لەگەڵ زوولەکە نەکردووە خۆت باش دەزانیت ئەگەر تاوانێکم کردبێت شایانی سزای مردم بێت ئەوا لە مردن ڕام نەدەکرد بەڵام ئەگەر ئەو شتانەی منی پێ تاوانبەر دەکەن و ڕاست نەبێت ئەوا کەس ناتوانێت بمداتە دەستیان داواکەم دەدەمە قەیسەر ئینجا فستۆس لەگەڵ ڕاوێشکاران قسەی کرد و وەڵامی دایەوە داواکەت دایە قەیسەر دەچیتە لای قەیسەر دوای چەند ڕۆژێک شا ئەگری پاس و بەرنیکی هاتنە قەیسەریە تاکو سڵاو لە فستۆس بکەن کاتێ چەند ڕۆژێکیان لەوێ بەسەر برد فستۆس بابەتی پۆلۆسی خستە بەردەم پادشا وتی پیاوێک لێرەیە فیلیکس بە جیراوی بزی هێشت کاتێ چوومە ئۆرشەلیم کاهینانی باڵا و پیرانی زوولەکە داوایان خستە پێشم تاکو تاوانبار بکرێت جا پێم وتن نەریتی ڕۆمانیەکان نییە پێش ڕووبەڕووکردنەوەی سکاڵا لێکراو و سکاڵاکاران کەسێک بەدەستەوە بدەن تاکو دەرفەتی بەرگری لە دژی سکاڵاکە هەبێت کاتێ لێرە کۆبوونەوە خێرا بۆ بەیانیەکەی لەسەر کورسی دادوەری دانیشتم فەرمانمدا پیاوەکە بهێنن کاتێ سکاڵاکاران بەرامبەری وەستان تاوانێکی وایان نەهێنا لەوەی بیرم بۆی دەسوو بەڵکو مشتومڕیان لەسەر هەندێک بابەت هەبوو تایبەت بە ئاینیان و دەربارەی پیاوێکی مردوو بە ناوی عیسا کە پۆلۆس دەڵێت زیندووە کاتێ دڵنیا نەبووم چۆن لێکۆڵینەوە لەم شتانە بکەم وتم لەوانەیە حەز بکات بچێتە ئۆرشەلیم و لەوێ لەمەڕ ئەم شتانە دادگایی بکرێت بەڵام کاتێ پۆلۆس داواکاریەکەی بەرز کردەوە کە بۆ بڕیاری ئیمپراتۆر بهێڵدرێتەوە فەرمانمدا بیهێڵنەوە تاکو بۆ قەیسەری دەنێرم ئەگریپاس بە فستۆسی وت حەزم دەکرد خۆم گوێم لەو پیاوە بگرتبووایە وتی بەیانی گوێت لێی دەبێت بۆ بەیانی ئەگریپاس و بەرنیکی بە ئاهەنگێکی گەورەوە هاتن لەگەڵ فەرماندە و پیاو ماقوڵانی شار هاتنە هۆڵی گوێگرتن فستۆس فەرمانی دا و پۆلس هێنرا فستۆس وتی شا ئەگریپاس و هەموو ئامادەبووانی لەگەڵماندان ئەم پیاوەی دەیبینن هەموو گەلی زوولەکە لە ئۆرشەلیم و لێرە لێم پاڕانەوە هاواریان دەکرد کە نابێت چیتر بژێت بەڵام بۆم دەرکەوت هیچی نەکردووە شایانی مردم بێت بەڵام خۆی داواکاریەکەی دایە ئیمپراتۆر بڕیارمدا بینێرم
لەمەڕ ئەماشتێکم نییە بە دڵنیایی بۆ گەورەمان بینووسم. بۆیە هێنامە بەردەمتان بە تایبەتی بەردەمی تۆ شا ئەگری پاس. تاکو کە لێکۆڵینەوە کرا شتێکم هەبێت بینووسم، چونکە بەلای منەوە شیاو نییە جیراوێک بنێرم بێ دیاریکردنی ئەو تاوانەی لە ئەستۆیەتی.